پاش سێ ڕۆژ لە کۆچی دوایی، تەرمی مام جەلال تاڵەبانی سەرکردەی سیاسی دیاری کورد لە بەرلینی پایتەختی ئەڵمانیاوە بە فڕۆکەیەکی تایبەتی عێراقی بەرەو شاری سلێمانی بەڕێکرا. بەر لە گەیشتنی تەرمی تاڵەبانی لە فڕۆکەخانەی نێودەوڵەتی سلێمانی ئامادەکاری تەواوی بۆ کرابوو بۆ ڕێوڕەسمێکی فەڕمی پێشوازیکردن و دانانی تاجە گوڵینە لەسەر تەرمەکەی. هەروەها بەردەوام شاندی لایەنە سیاسیە ناوخۆیەکان و وڵاتان ڕوویان لە فڕۆکەخانەکە دەکرد بۆ پێشوازیکردن لە تەرمی مام جەلال. لەسەر ئاستی هەرێم شاندی سەرجەم لایەنە سیاسیەکان و سەرکردە دیارەکانیان بەشداری ڕێوڕەسمەکەیان کرد، لە نێویشیاندا شاندی کۆمەڵی ئیسلامی بە سەرکردایەتی مامۆستا عەلی باپیر ئەمیری کۆمەڵی ئیسلامی بەشدار بوو. لەسەر ئاستی عێراق شاندێک بە سەرکردایەتی سەلیم جبوری سەرۆکی ئەنجومەنی نوێنەران و عەممار حەکیم سەرۆکی ڕەوتی حیکمەی نیشتیمانی بەشداری مەراسیمەکەیان کرد. هەروەها شاندێکی باڵای کۆماری ئیسلامی ئێران بە سەرۆکایەتی محەمەد جەواد زەریف وەزیری دەرەوە و باڵوێز و کونسوڵی وڵاتانی ناوچەکە و جیهان لە مەراسیمەکەدا بەشدار بوون. بەڵام هیچ نوێنەرێکی وڵاتی تورکیا و نوری مالیکی جێگری سەرۆککۆماری عێراق بەشدارییان نەکرد. چەند خولەکێک پاش کاتژمێر یانزەی بەیانی، تەرمی مام جەلال تاڵەبانی بە ئاڵای کوردستانەوە بە یاوەری هاوسەر و منداڵ و کەسە نزیکەکانی گەیشتە فڕۆکەخانەی سلێمانی. دەرکەوتنی تەرمی مام جەلال تاڵەبانی بە ئاڵای کوردستانەوە، نیگەرانی لایەنە عێراقیەکان و بە تایبەتیش دەوڵەتی یاسای لێکەوتەوە و ڕایانگەیاند لەبەرئەوەی تاڵەبانی سەرۆککۆماری عێراق بووە، پێویست بوو تەرمەکەی بە ئاڵای عێراقەوە بگەڕێنرێتەوە. لەگەڵ گەیشتنیشی ڕێوڕەسمی فەرمی پێشوازیکردن لە تەرمی سەرۆککۆماری پێشووی عێراق دەستی پێکرد و دواتر تاجەگوڵینە لەلایەن بنەماڵەی تاڵەبانی و شاند و نوێنەری لایەنە جیاوازەکانەوە لەسەر تەرمی مام جەلال دانرا. پاشان لە ناو ئاپۆڕای خەڵکدا بەرەو مزگەوتی گەورەی شاری سلێمانی بەڕێکرا. بە درێژایی شەقامی نێوان فڕۆکەخانە و مزگەوتی گەورەی شاری سلێمانی هەزاران کەس لە ژن و پیاو و گەورە و بچووک بۆ پێشوازی ڕاوەستابوون. تەرمی مام جەلال تاڵەبانی لە مزگەوتی گەورەی ناوەندی شاری سلێمانی کە مزگەوتێکی دێرین و بەناوبانگی شارەکەیە نوێژی مردووی لەسەر کرا. دواتریش بە دەم گریان و شیوەنی بە کۆمەڵ و لە ئاپۆڕایەکی جەماوەری فراواندا تەرمی مام جەلال تاڵەبانی گواسترایەوە بۆ دوا مەنزڵی خۆی لە ناوچەی دەباشانی شاری سلێمانی و لە ناوچەیەکی بەرزی شارەکە و لە نزیک ماڵەکەی خۆیدا بە خاک سپێردرا.